جەژنانە و پیرۆزبایی شیعر و خوێندنەوەی عەبدوڕەحمان تاوگۆزی. هاوڕێیانم ئاشنا و دۆست و خزم و کەس، کەی ڕەوایە هەر بڵێم پیرۆز و بەس. کۆلارەی دڵ هەڵ ئەدەم بۆ ئاسمانە، بۆ ماچباران بۆ هەڵدانی گوڵی دەست. بۆ دیدارتان گلێنەی چاوم دەفڕێ، شیلەی پێیە پیرۆزبایی خۆش و خەس. هەمووتانم لا گرنگن گزنگن، دەمتان تەڕ بێ بە شیعرە خۆشاوی هەس. بتان بینم ئالە و جامی جەمەدا، دارام و قەت نامەوێ ئێشک و حەرەس. سڵاو و گوڵاو و نێرگسی پیرۆزباییم، هی دڵ نەبێ ئیلاهی بێ بە قەقنەس. جەژنی ڕۆحە خۆشم دەوێ ئازاد بن، جەژنی ڕۆحە خۆشم دەوێن ئازاد بن. نەتان بینم یا ڕەبی قەت پەرت و پەس. لە هەرکوێ هەن براو خوشکن لە دڵما، بۆ ژیانم گوڵزارن گەزۆی نەفەس. جەژنانەی من نوقڵ و چکلێتی شیعرە، ئێوەم هەبێ شیرینیم نایکا هەرەس. ڕووی دیدارتان بە لێوی دڵ ماچ دەکەم، لای تاوگۆزی هەر نییە قین و قەفەس. لای تاوگۆزی هەر نییە قین و قەفەس.